کاتێک دێیتە ئێرە بۆ شۆردنی ئۆتۆمبێلەکەت دیمەنێکی جیاواز دەبینیت. ژمارەیەک خانم جیاواز لە ئیشەکانی تر بە پێداویستی تایبەتەوە پێشوازیت لێ دەکەن بۆ شۆردنی ئۆتۆمبێلەکەت. ئەم خانمانەی کامکارە کۆی کردوونەتەوە. پێشووتر هەر یەکێکیان کار و پیشەی جیاوازی هەبوو، ماوەی دوو مانگا دەستیان بەم کارە کردووە. وەک خۆیان دەڵێن ئەوان هیچ گرفتێکیان لەگەڵ کارەکەیاندا نییە. پێچەوانەی ئەو کەسانەی دەڵێن ئەم کارە بۆ خانمان قورسە و سەختە، بەڵام ئەمان دەڵێن کارەکەیان هیچ سەختی تێدا نییە، چونکە ئەوان دەیانەوێت ڕێچکەشکێن بن بۆ ئەوەی ژنان لە هیچ کارێک سەڵ نەکەنەوە. سەرەتا قورس بوو، بەڵام دوای تر کە ڕاهاتین لەگەڵ ئیشەکە ئێستا زۆر ئاسانە لەخوا بەزیابێ و زۆر سپاسی هاوڵاتیان ئیشەکەم زۆر هاوکاری مانەکەن زۆر ڕێزمان لێ ئەگرن، زۆر مرتاحن لەبەرەوەی بێکۆ هەمووکو خوشکیش قسەکەین و کارەکانشیان بە پوختی بۆکەین و سارکیان تەسلیمەکەینەوە. بۆە کاشتەکە ڕاستە جیاوازە، بەڵام ئیستیفادەیەکی هەیە لە یەک ڕۆ، ئەویش ڕۆکەی ئەوەیە کە ئافرەت بتوانێت بێت لە ئێرە بە ئاسانی سیارەکەی بۆ بفرۆشێت، بۆ سیارەکەی بۆ بشۆردرێت و لەگەڵ ئەوەشە مرتاح بێت لە ئیشەکەی، یعنی بڵێن کە ئیشەکەی بۆ کرێت، چونکە زۆر کات هەیە ئێستا ئافرەت کاتێتە شوێنان زۆر مرتاح نییە، یعنی تاکو ئیشەکەی بۆ کرێت شوێنێک نییە لی دانیشێ، نازانێت چی بکە هەتا سیارەکەی تەواو ئەبێ. وەک خاوەنی ئەم غەسلە دەڵێت یەکێک لە ئامانجەکانی ئەوەیە هەلی کار بۆ ژنان بڕەخسێنێت تاکو ژنانیش ببنە خاوەن ئابووری سەر بەخۆی خۆیان. هەلی شیکار بۆ ئافرەت هاتم سیستمیی جیاوازم بەکارهێنا، بیدا تۆزە ئەزمکردنی تۆزە ناخۆش بوو، شتانە خەڵکە تازە بوو بەلایەنەوە، وردە وردە بە تێپەڕینی کات وەزەکەی احتیادی بۆ تۆ لای خەڵک یەتو بیزاد بۆ ئافرەتان زۆر زۆر مرتاحن لێرە، ئەگەر گلەیەکی هەبێ ئەتوانێ بیڵێ لە شێوازی ئۆتۆمبیلەکەیە. بەم کارەشیان ژنان سەلماندیان ئەگەر ئیرادە هەبێت، وەک چۆن لە هەموو شتێکدا یەکسانن لە کارکردنیشدا جیاوازیان نییە. شێناسمان کێنن سلێمانی.